سلاوتان لبێت وەم کاتان باش لە ناوچەی پیشەسازیم لە فرۆشتنی ئۆتۆمبیل من یەکێک لە پێشانگاکانی ئۆتۆمبیلم وەک دەزانم ماوەی هەفتەیەک دەبێت کە گرێبەستی ئەلیکترۆنی لە ناو پێشانگای ئۆتۆمبیلەکەم بۆتە خواست و باس و ناڕەزایەتیشان لێککەوتۆتەوە من ئێستا هاتوومەتە ئێرە و ئەمەوێت بەشێک لەو خاوەن ئۆتۆمبیلانە بدوێنم یاخود ئەو خاوەنی پێشانگایانە بدوێنم کە بزانم تا چەندێک ئەم گرێبەستی ئەلیکترۆنییان بەدڵە وا قەرار بوو کە ڕابگرێ بەڵام تاکو ئەو کاتەی کە هەموو پێشانگاکان ئەو ئەپلیکەیشنەیان دەگاتە دەست بەڵام من ئێستا قسەم لەگەڵاکردن هەتا ئەمڕۆ ئەم نیوەڕۆیەش ئەو گرێبەستی ئەلیکترۆنییان ئەنجام داوە سڵاوتان لەبێ ئێوە وەک خاوەن پێشانگایەک ئەم عەقدی ئەلیکترۆنیەتان پێ چۆنە وەڵای ئەم عەقدی ئەلیکترۆنیە بازاری وەستانوە ئەم عەقدی ئەلیکترۆنیە تەنانەت ڕقم تەلەفۆنێکی تیایە نییە بۆ ئەوەی کە کابرا کەچوێ ئەوێ بیخوات ڕقم تەلەفۆن نەکڕیاری تیایە نەفرۆشیاری تیایە بازاری بەعام وەستانوە هەموو بازار خۆی بازار خراپ بوو ئێستا خراپتریش بووە نەک هەر خراپ بووە خراپتر خراپتریش بووە تێگەی عەقدە چۆن دەکرێت لە بینی کڕیار و ئەو عەقدە تا ئێستاکە کۆمەڵێ ئین پێشانگا هەیەتی هەمووی نیەتی هەروە بزانم لەم شارە ئێستا چوار پێنج پێشانگا هەیەتی تا ئێستاکە هەر خەڵک وەسانیەتی کوا کەم کەسێکە لە سەدا دوو نەفەرێکە لەبەرەوەی سەد دۆلار کابرا معرەزی بات و سەد دۆلار عەقد بات و 25,000 مرور بایتر کابرا هەر سەیارە ناکڕێ هەر کەسێ بێت ئەوە بازارە ئێمە زەرەرمەندین زەرەرمەندی یەکەم ئێمەین ئەمە ڕوویەکیان ڕوویەکی تری ئێمە کۆمەڵە سەیارەمان هەیە نەکراوە بە ڕەقەم حکومەت گومرشی لێمان وەرگرتووە پارەی لێمان وەرگرتووە نەقلی لێمان وەرگرتووە ڕسوماتی لێمان وەرگرتووە ناکرێ بە ڕەقەم دیزنەیەکی دروست کردووە لە هەولێر من چی لە هەولێر بکەم لە سلێمانی لیژنەیە با دروستکا لە سلێمانیە داینات خەڵکی ئەم شارە تیایەتی 50 سەیاری هەیە ناکرێ بە ڕەقەم من یەکێکی خۆمم لەوانەیە 10 سەیارەمە بێ ناکرێ بە ڕەقەم لیژنە لە هەولێرە هەتا ئەچمە هەولێر لیژنە نامێنێت نازانم بۆچی ئەگەڕێتەوە ئێمە ئاگامان بۆ حکومەت ناگەڕێتەوە بۆ خاوەن پێشانگاش ناگەڕێتەوە کۆمەڵێکیان هێناوە ئەسەن ئیشی سەیارە ناکا ئەم عەقدەیان داوە پێی و سەد دۆلار لە خەڵکە سەنێ ئەوە پێشانگاکەی بزانە ئەو عەقدەی هەیە نیەتی ئەو کەسانەی کە بەدەستی خۆیان ئۆتۆمبیل دەفرۆشن وە تا پێشانگا وشتیان نیە چۆن ئەو عەقدی ئەلیکترۆنی ئەکەن ئەبێ بڕواتە شوێنێکی کە وەکو دوکانی ساخی لێ هاتووە لە شوێنێتر دانراوە و کابرا ڕەسەد دۆلاری خۆیە داوەق دەکەی بۆ کرد ئە پێشەنگا زەریبەی هەیە پێشەنگا کۆمپانیاکە زەریبەی هەیە ئەمانە هەر حسابیان بۆی نەکردووە ئەڵێن دەنگ دەنگۆیەکەی ئەڵێن تایەکی سێ تا ئەجیل کراوە نەک وەستاوە بەڵام هیچ کتابێک نەهاتووە بۆ پێشەنگاکان ئەگەر هەروە بڕوا ئێوە ناڕەزایەتی خۆتان دەرەبوو خۆی ئەگەر مە دوو ڕووی هەیە ڕوویەکی زۆر باشە ئەگەر بکرێت چا بۆ نمونە بۆ من ئۆتۆمبیلم کڕیوە عەقدێکم نووسیوە سەد دۆلارە ماوە لەسەر کاغەز با بڵێن کڕیمە بە هەر مەبلەغێک لەسەروی دەفتەرەوە تەلەفۆنم بۆ ساحیبی سەنەوی کردووە و توێتی بەسەر چاوە بۆ تەحویلەکەم دوای 15 ڕۆژ کەچووم تەحویلی کەم و توێتی وەڵا پارەی منی تیاماوە و هیچم وەرنەگرتووێ پارەکەم بیتێ لە هەمان کاتە و کاغەزەی خاوەن پێشانگاکە کە سەد دۆلارە ماوە بردوومە لە مەحکەمە داوام قەید کردووە چوار شاهیدیشمە بووە حاکم و توێتی دانیشە تۆ مستەمسەکێکی ڕسمی و پێنیە تۆ وەکالەتی ئەم عەقدە ئەلیکترۆنیە ئەگەر ڕسمی بێت خاوەنەکەی نەوێت دەسا من ئۆتۆمبیلێک لە تۆ بکڕم تۆ خاوەنەکەی بی من سبەی نەبچم بۆ مرور لە دائیرە پێویست بە خۆت نەکا بۆم تەحویل کەنە مەشتێکی باشە یان ئەگەر لە کاک بەختیاری بکڕم بۆ نمونە لە خاوەنداریەکەی تۆ بیت نەگەڕێتەوە بۆ تۆ من لە یەکسەر ئەم بۆم تەحویل بکا ئەمە شتێکی باشە بۆ من ئیسفادەی لێکەم بەس نەک جەناب با بڵێن دوو لە تۆ کەسێکی کە فرۆشتی بێتی پارەی خۆشی وەرگرت بێت ئەمسا پارەکەش دووبارە پارە لە من وەرگرێتەوە لە ڕوویەکی کەیشەوە بۆ دەستی دوو دەستی دوو سا بۆ نمونە ئەگەر ئەم وەکو کاک بەختیار باسی کرد ئەگەر نووسینگی خۆیان دانە نابێت بۆ خاوەن پێشانگەکان بێت دەستی دوو چەند سەیارەیەکی تیا فرۆشێت زۆری تیا فرۆشێت زیانی زیاد لە حەد ئەویش مەجبوورە بێتەوە لە پێشانگەکان عەقدێکی ئەلیکترۆنی بکاوە بۆ خاوەنی پێشانگا شتێکی باشە بۆ کڕیار و فرۆشیاریش لە دەستی دووە شتێکی باشە بەڵام وەکو مادیەن کەمێک زەرەرەکەن بەڵام ئایا قانونی بێ ڕێی قانونی هەبێت یعنی لە مەحکەمە بخوات سبێنێ ئێستا لە ئێستا زیاتر ئەرکی قورسی لەسەر کڕیارە من بۆ نمونە
لما انجي سي شوار اوتوميل فروشتو ابي كلي كريوم عقدي خوياوه من عقدي خو ماوه اساها تو تو بلا ما لم تشيب كان بم تحويل ناكن كاتيج بو لما بيبريت صدو لا ريكبي عقدي كي كبكي بيشتر ام عقدة عن شو بيشتر لا سرك اغس بلا نيشي خواردو ناش خواردو محكمه جنا خوا اي امر يجي وجودي يجي استفاد الكتروني اقرب خوا شاكا ريخ راب نعلم ريكي بشتكي باشي خرابي شي اگر اكو كاغزه كبي نبوني باشترا زربي كي زياتر كيو لاسر خاون دالتي بيشانغا كان بيشانغا كان الان بو حسابي بس كان سالي دم مليون 20 مليون ليان ورن خوش انا زنت اسا كز نزانه شان ورن خاوني بيشانغا نزانه كز نحاتو شتكي دقيق با ايوا نا نخير شتكي رون شان بلا نكرد دو قبل ان كردو باروني بلا نكرد دو اوش قسم باب كان باشا بلا ماوي هفته يك دبيت يعني او سيارانه تكا اكن ليزنيك بين بو سليماني ليزني لسليماني دانن هر سياره يك نكرا بالرقم يا يعني خوان داخل يعني كل قوم الكشش بون منا من فروشتو ما بيعوش فروشتو يتي من هما رقم ناكري 2020 اش داخل بابا رقم كري بون منا وي بابلين بيستو يكيشا بينا لبرو الرافز بيبرو بو دبي منج نجات بيه منج بشرتي رقم بيه ماوا بشرتي يوبيا ماوا رقم كري مروج بينا لرقم ناكري داسي داسي ما بيكا اماني دو سي روجي خلق سليماني وهلا بجو تشوار دوري يومي شبه هولير معقوله ورقة دورة ببري بو هولير ليش بلا ولا درنا شويت اي بو ليش نيك نان بو يربو لاي خوامان يا مالي ربي كينو يك جار يا مبرن ميكن خو عافي سامبي ناكريت يا مبو ما مكان بالرقم ونجات مامبي ليش نجنا هر دا كاو سياري داخل نابيت لباش ما نيلن داخل بيت ويتر خلقم توش يم ساري شينايت نيل داخل بينا قوم ريتشي لي بسان ان ناقل نظري با هيك لي مسان قال اش قوم مرقو رسوماتي شي ورجي راو هامو يورجي راو بارك رخليش ناك نشكر راو بالرقم ايش بيش نال يا تواو سياره كان ناكري بالرقم نهائيا بي مال لي زنيق له هولير دانيشتوا هتا من الروما هولير كابريك خاو او سياري كريواتا اتشيتا هولير دوامنا ماوا يعني تو زين ريغا كدو ساعه 3 ساعات دوره هتا اروا ريغا نما اللي زنيل سليماني كان دا جار داوا مان كردو اللي زنيل سليماني هبو لسليماني اللي زنا هبو اسا نما ويسا بردوت هولير اللي زناك كان لسليماني شبو جماعات هولير هات المبيانه كردين جماعات يعني سليماني تي انا هولير بالاك لا يا مو دس بالاك داوا مان وي اللي زناك بين سليماني مروري تي او دايري تي او همشتي تي سليماني اللي زنيه بين سليماني لسليماني فحسي سياره كان بكريته دوباره او تشوت اللي زنا دوباره لسليماني بو بكريته لا لا شيء بيش سازيم لا يك لا فروش ني اوتومبيلم بيشانغاي اوتومبيلم وقت زان ماوي هفته يك دبي كا غريبستي الكتروني بوتا خواسو باز و دبيت همو بيشانغا كان او غريبستي الكترونيه بكن بلام اما انا رزاتيان هيك تاكو استاشتي دقيقا بدس نكوتوا و خلبطا لا استاتا دو اخرى و تاكو مو بيشانغا كان بطاوتي او غريبستان او ابلكيشن هيك ها بلوك راوتو بردستي همو عندك بيتو دواتر او اغدا دكريت بو كريارو وفروشياريش